دەتوانێتی زۆر پێشکەوتوتر بێ زیاتر تەمورە بناسێنێ بە حتا بەشی سۆران بەشی مکریان کە ئێمە لەوێەوە بەشداری دەکەین هەروە لە شارانی ترەوە لە کامیارانەوە کوڕەکاناتون لە سنەوە بەشداریان کردووە بێگومان ساڵ بە ساڵ بە هەمەتی مامۆستا لێکۆری مرادی خۆشەویست باشتر بووە حتا ئێمە ساڵتوانیمانە گروی سوارۆ لە گەڵ گروی تەمبور بەشداری بکەین لەگەڵ مامۆستا حەیدەری کاکی کە هەمکاریمان بێ پێکەوە. ئەم ساڵ کارەکان جیاوازتر لە پارەکە بوو لە ساڵانی تر کاری باشترمان پێبوو کە ئەم ساڵیش کارێکی تازەمان لەگەڵ مامۆستا حەیدەری کاهی بە گروی تەمبۆر ناوازانەوە گروی سوارۆ بەشداری دەکا لەودا. چون یه ڕێ ئومێدی گەڕاییم جوانێلی کە درن کارکەن و کەسێکی ساڵهای ساڵە درن نەوازەندگیکەن و شاگرد پەروەرشتن یا شاگردێکی کە تازە شروعکردنەوە بان و خۆیان بڕستن و جیەک بوو دەڕایان کە خۆیان نیشان بێن و بتوانن ئی کارێ لە ئێرائا بێن. ولا جشنواره هر سال داره بهتر بود یعنی هم لحاظ کیفیت و هم لحاظ کمیت چون خانه تنبور تازه دایر بیا روبه و کمال شد هم لحاظ محتوایی و لطف استاد مرادی و دیگر دوستان و کسایی که توانستن کمک بکن این خانه سرپا بود.